لۆ خوای مەڕاستۆنەکەمان بەسەرکەوتووی ئەنجامدا زۆر دڵمان خۆشە کە توانیمان کەشێکی جیاواز بینین و سپاسی فەرمانگەی پارچستانی عەبدوڕەحمان دەکەین کە زۆر هاوکارمان بوو هەموو کارمەندەکان و هەموو ئەو کەسانەی کە لەوێ ئیش دەکەن زۆر سپاسیان دەکەین دڵخۆشین ئەوانەی کە پلەی یەکەمیان بەدەستینە ئەوانەی کە بەشداریان کردیەوە ئەوانەی کە هاوکاریان ناردیە لە خانەی بێ سەرپەرشتان پلەی دەیەم بەشیر محەممەد محەممەد کاروان پلەی هەشتم ژەنیار ئەحمەد پلەی چارەم سەلمان محەممەد پلەی سێیەم ئەحمەد زایر پلەی دووەم میر میوان پلەی یەکەم ئاریا لەسەر ئاستی کچان کەژە دلێر پلەی نۆیەم دلڤین هاوڕێ پلەی هەشتم لیدا فەرەیدون پلەی هەفتم ڕۆنیا دارا پلەی شەشەم میلا میوان پلەی پێنجەم مەنار حسێن پلەی چارەم یارا محەممەد پلەی سێیەم ژوانە سعەد